سڵاوتان لێبێ بەڕێزان. هەموو شتێک کە ڕووەدا لە ژیانی ئێمە قەدەرە و خوای گەورە لە چارەی ژیانی ئێمە نووسیوێتی. بەرنامەی ئەمڕۆم لەسەر ئەوەیە تا چەند گرنگە ئینسان لە حاڵەتی قەدەرا شوکرانە بژێری بکا. ئەمە یەک. دوو، ئەو شتانەی کە تووشمان ئەبێ ئەگەر چ خێر بێ چ خێر نەبێ هەمووی خوای گەورە بە خێر بۆمان ئەشکێنێتەوە. ئەگەر شتەکە ناڕەحەت بێ لە دڵەوە پێمان ناخۆش بێ دواتر بۆمان دەرەکەوێ خێری تیایە. وە عەکسەکەیشی ئەگەر شتەکە ناڕەحەتی بێ بۆ ئەم دنیایە ڕەنگە لە قیامەتا قەرەبوومان بۆ بکاتەوە. لەسەر ئەم بابەتە قسە لەگەڵ بەشێک لە هاوڵاتیان ئەکەم لە کۆڵانی تایەفرۆشەکانم، بازاڕی تایەفرۆشەکان، لەگەڵ بەشێکیان قسە ئەکەم بزانم لەسەر ئەم بابەتەیە چیمان پێ ئەڵێن، ئێوەش بینەری وەڵامەکانیان بن. فەرموو. قەت بەسەر هاتووە سەیرکە خێری تیایە ئەگەر ئەو شتە ڕووی نەدایە حاڵەتێکی ترە بوو یان بە پێچەوانەوە؟ وەڵی ئەو شتە تەمان ڕۆیە ئەوە جاری وا شتێک تۆ لەوێ بەدڵی خۆ نەبێت تووشی قەدەرێکە بی 100% جاری وا خێری تیایە. بەڵێ. یانی زۆر کەس هەیە دەڵێ فلانە شت ئەگەر بە نسیبم فلانە ئۆتۆمبێل فلانە خانوو فلانە عەرزە بە نسیبی من بوایە بە نسیبی نابێت. بەڵێ. دوایی بۆی دەرەکەوێ شتێک ئەگەر بکڕێ تووشی زەرەر بوو تووشی کێشە بوو. خۆی وایە بەڵێ 100% وایە. جاری وایە ئینسان حەز لە شتێکە ئەو شتە بە نسیبی نابێ یا ئیتر لە سەیارە بێت لە هەر شتێکی ترا بێت لەوەچێ خێرێ گەورەی تیا بێ ئەو شتە بە نسیبی نەبێ. دوایی بۆی دەرەکەوێ. بەڵێ زۆر شت لە. ئینسان جۆرێ لە پەلەپەلی تیایە هەمیشە. تموحە بەڵێ تموحە جاری وایە تموحەکە وای لێکا گوێ لە ئینەکە نایە ئەوەی کە خێرەکەی تیایە. جارا تۆ حەزەکەی شتێک ئیسفادەیەکە دەست کەوێ ئەو شتە. نمونەی وات بەسەر هاتووە لە تەجروبە ژیانی خۆت؟ وەڵی ڕۆژانە ئەو شتە لەوە بڵێم زۆر کەسمان تووشمانە بێت. ڕۆژانە. ئارە وەڵا. هیچ نمونەیەکت بیر نیە ی خۆت باسی کەی؟ وەڵایی ئەم دەقە نە بەخوا بەس جاری وایە هەر لەم کەسابەدا کەسێک هاتووە شتی لێ بکڕێت بە نسیب نەبووە دوایی سەیرم کردووە شتەکە خێری تیا بووە لێی نەکڕیوم ئارە وەڵا. یانی ڕەنگە تووشی زەرەرێکی گەورەتر هەر دوایی دوای کە برادەرێک هات پێی وتی باشتر کە نەوە بی. باشتر. ئارە وەڵا. جا ئەمانە هەمووی قەدەرن دێنە ڕێ ئینسان. تا چەند گرنگە ئینسان لەو کاتانە شوکرانەبژێری بکا ئەگەر شتەکەیش ناخۆش بوو کۆنتڕۆڵی خۆی بکا. من ئەلێرانە بڵێن ئەو شتانەمان بەسەر یەت تەقریبەن بڵێ من هەر وەکو بڵێن مناڵم لە دەست داوە عەمری خوای کردووە نەخۆشی درێژخایەن هەر تووشمان بووە هەر سوپاسی خوام کردووە وتومە لەبەرئەوەی کە بە عیلاج کۆنتڕۆڵ کراوە هەر زیاتر سوپاسی خوام کردووە کە ئەم شتە خوای گەورە لە چارەی تۆ نووسیوە و تاقی دەکاتەوە. زۆر جار ئەم شتانە کە ناڕەحەتیشن لە دنیا قەرەبووەکەی لە قیامەتا وەرەگرین ئەگەر لەم دنیا. جاری وایە لەم دنیاشا هەر ئەداتەوە. هەندێ جاریش لەم دنیا وەک خۆت ئەڵێی. بەڵێ من کچێکم عەمری خوای کرد تەمەنی 16 ساڵ بوو دوای ئەوە خوای گەورە چوار کوڕی هەبوو. یانی قەرەبووی بۆ کردبوو. دەست بەزیاوە هەر پێش ئەوەی عەمری خواکە 8 ڕۆژ پێش ئەوەی عەمری خواکە کوڕێکی هەبێمان. دوای ئەوە سێ کوڕی تریا پێمان. کەواتە لە هەموو حاڵەتەکان ئینسان ئەبێ ئەوەی لە بیر بێ سوپاسی خوا بکا لەسەر. هەموو شتێک بەدەست خوایە خوای گەورە لە چارەی نووسیبێ ئەم شتە جاری وایە ناداتێ تۆ پێ ناخۆشە بەس خوای گەورە باشتر ئەیزانێ. کەواتە بێ هەمیشە شوکرانە بژێری بکەین ئەگەر چ ناخۆش بێ چ خۆش بێ. تۆ بۆ شتە خۆشەکە چەندێک حەزەکەی بۆ ئەوەش کە خوای گەورە شتێک هێنێتە ڕێ و جاری وایە تووشی زەرەرێک ئەبی تووشی کارەساتێک ئەبێ بێ لەو دەقەیا مهیمە کە سوپاسی خوا کەی. چونکە هەمووی تاقیکردنەوەیە. بەڵێ ئارەوەڵا جاری وایە تۆ ئەی تۆ تووشی شتێ بووی تەحەمول نەکەیت و بیری خوا نەبێ یەعنی هیچ. بۆیە ئەڵێن لەزەتی ژیانیش بەو شتانەوەیە یەعنی هەم ناخۆشی و هەم خۆشی بێ لە ژیان ئەگەر هەمووی خۆشی بێ ئیتر لەزەت لە شتەکان نابێ. تووشی ناڕەحەتیە بوویت سوپاسی خوا کرد دوایی تۆ پاش قەدەرێک پاش چەند مانگێک ئەوە هەر بیر نامێنێ خوا شتێکی تر ێنێ بەسەرا هەر بیری ئەوە نامێنێ. خوای گەورە بمان پارێزێ ان شاء الله. آمین آمین. جار شتی وام بەسەرا هاتووە و شوکرانەیشم بۆ کردووە ئارەوەڵا چاوەڕێی شتی لەوە خراپتریش ئەکەم بەس هەرچی لای خوای گەورەوە بێت شوکرانەیە بێت. کەواتە ئینسان لە هەموو حاڵەتێکا ئەبێ سوپاسی خوا بکا لەسەر ئەوەی بەنسیبی. ئەبێ شوکرانەی خوا بکا و سەبر و تەحامولی هەبێ لەو شتانە هیچ هەرچی لای خواوە بێ زۆر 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 شوکرانەیە و لە خوا بەزیا بێ شتی زۆر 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 خراپ هەیە خەڵک هەر بۆی حل ناکرێ بەعزە شتێک شوکرانەی خوای گەورەی هەبێت. ئایەتێکی خوای گەورە هەیە فەرمێ هەندێ شت هەیە تۆ حەزت لێیەتی پێت خۆشە ڕوو بدا بەڵام خێری تیا نیە بۆت. یان بە عەکسەکە وێ هەیە پێت خۆش نییە ڕووبدا بەڵام یانی ئەو شتە شەڕە بۆ تۆ ئەگەر ڕووبدا. لەسەر ئەو شتە بەعزی شت هەیە بۆ سەمعە بۆ بۆ وەکو بەعزی شتێ ئەگەیەنێتە خۆشی بەس زەرەری لێدا زەرەرێکی زۆری لێدا ئەو شتە باش نییە. نمونەت بەسەر هاتۆ خۆت لە تەجروبەی ژیانی خۆت؟ وەڵایی لەو شتانە نەوەڵا ئەو ئەوە کۆمەڵێ شتی خراپە یەخوا قەت بەسەریا نەڕۆین. خوای گەورە پاراستویتی. ئارەوەڵا کە خەڵک ئاواتی بۆ خوازێ بۆ ئەو شتە ئەڵێ خوایە ئەو شتە بکەم ئیشەڵا قەت من ئەو شتە خراپە بەسەریا نەڕۆم لەبەر دڵخۆشی خۆم. من زۆر نمونەم بیستووە هەر خەڵک خۆی باسی کردووە وتوێتی شتێکی وام بەسەر هاتووە پێی ناڕەحەت بووم بەڵام دوای مودەیەک سەیرم کردو ئەو ڕووداوە خێرێکی گەورەی تیا بۆ بۆم. بەخوا ئاخر دە کۆمەڵێ شتیش دەرزی لێ وەرەگریت کۆمەڵێ شت لەو شتە خراپانە کە ئەیکەی نازانی بەس دوایی دەرزی لێ وەرەگری دووبارەی ناکەیتەوە. ئەمانە هەمووی قەدەری خوایە. ئەرەوەڵا ئەمانە هەمووی قەدەری خوایە بەسەردایە. کەواتە ئێمە ئێمە قەدەری خوا هەرچی بێ ئەبێ سوپاسی بکەین لەسەری. ئەبێ شوکرانە بژێر بین ئەبێ سوپاسی خوا بکەین. مناڵێک جایگان سیارەی لیە بڕواکەی خێرێک گەورەی گەورەی پێوە بوو بڕۆشتینایە تووشی شتێک گەورەتە بوو ڕۆژگان چوو بۆ هەولێر مناڵەکەم نییە لە ناو گەراجی فاملی مۆڵە سەیارەیەک هاو سورعەتێکی زیاد لە حەد بوو ئاوا گرتم خەریک و ڕاکە گرتم لێی نیە بڕواکە هەر ئەو ڕۆژ دوای هاتنەوە لە سلێمانی سیالێ یانی ئەبوایە ببوایە بەڵام زۆر جار کە بەعزە شتێ بۆن منە چی بۆ شوێنێ پەنچەری بی لە ڕەگەڵی تخواوە لە تاخیر بووم لەو لاتر حەز سەیرەکەی حادسەیە گەورە ڕوویاوە ئەگەر تۆ بشتە لەو کاتە قەدەری خوا لەو چە تۆ پێ بوویتە. کەواتە ئەوەی کە ڕوو ئەدا خێری تایە بۆی. زۆر جار من هەر جارێکش نمونەیەکی زیندوو بەسەر خۆما هاو لەو دەشتە نێرگسمان ئەگرت بەهار بوو. چوار برادەر بووین ئەوان وتیان کاکە نێرگسەکان تەواو بە با بڕۆین وتم وەڵا من چەپکێکە نەکەم ناڕۆین وتیان کاکە ئەو سیارە کەمێ ئەو کات سیارە کەم بوو لە قەراخ بۆ سلێمانی وەڵا ئەوان ڕۆشن سواری جێ بێ هینا نەڕۆشت وتم بەخوا نایەم وتیان دە تۆ نەڕۆی ئێمەش ناڕۆین وەڵا کە قەدەری خوا ئەوان وەسان چاوەڕێی منیان کرد جێبێک هاو وتیان کاکە ئەو جێبە ها با بڕۆین وتم کاکە بەخوا من نایەم تا ئەو چەپکە تەواو نەکەم پێش دەقە دوا سواری سێ سێ جێبەکە لە خوار وەرگەڕاوە. جێبەکە وەرگەڕاوە. جێبەکە وەرگەڕاوە سوێن بەخوا کەوتبووە سەر پشت. یانی ئەوەی برادەرەکانت زەختیان لە تۆ کرد کە بڕۆن بەو جێبە. ئا منی قەدەری خوا وتم بەخوا تا ئەو چەپکە نێ خوا منی کرد بەسەوە نا خۆ لەوە چێ بڕۆشتناوان وەرگ نەگەڕایە بەڵام لوێ سوێن بەخوا سێم سایە کەوتە سەر پشت وتم ئەی خوای گەورە ها خێری پێوە ئێمە نەڕۆشین لوێ شتەکە ئاوا بوو. تا چەند گرنگە ئینسان لە هەموو حاڵەتێکا شوکرانە بژێر بێت لەسەر ئەو قەدەرانەی کە بەسەری دێت. هەموو شتێ خێری بێ مسوڵمان هەرچیکی بەسەرا بێ خێرە یانی تەنانەت ناڕەحەتیش بێ هەر خێرە. هەر ترکێ بچێ بە پێدا پێغەمبەر صلی اللە علیە و سلم بەس مسوڵمان بی پاداشتی لەسەر وەرەگری ئەگەر کابرا بەس ئیمانی نەبێ قەدەری خوا هەرچیەکە بەسەر بێ ئیمانی پێی نیە کابرا. هەندێک هەندێک کەسمان هەیە لە کاتی ناڕەحەتیا جۆرێک ناشکوری ئەکەن یانی ناڕەحەتی ئەکەن هەندێک قسە ئەکەن ئینسان تا چەند گرنگە ئەو کۆنتڕۆڵی خۆی بکا لەو حاڵەتە. وەڵا ئەو کاتە ئیمان دەرەکەوێ لەو کاتە ئیمان دەرەکەوێ کە ئینسان قادری بەسەر هاو لەو کاتە خۆی بگرێ جا دوای قیمەتی چییە یعنی ئینسان لە کاتێک کە شتێکی توش بوو قەدرێکی خۆی توش بوو خوا لێ نووسیوە بێ بڵێ ئینا للە و ئینا ئیلەیهی ڕاجعون. ڕەنگە دوای مدەیەک خودا باشتر قەرەبووی بۆ بکاتەوە. سەدقات هەزارەها جار کورە خوای گەورە زانی چۆنە زۆر زۆر بە بیانۆی لە خۆشبوونی بەندەکانی بەس ئینسان خۆی یانی خراپە ئارە بڕۆ ئەکەی جاری وایە سەدەها جا خواست لەو لێدا بگەڕێت تۆ ناگەڕێتەوە ئیدی چی لێ بکە یانی شتی وای بووە خوای گەورە بە ئاشکرا زلەی لێوی خوای گەورە عەدالەتی هەیە و بەندەکانی خۆشی خۆشەوێ ئەگەر خۆی بەدەستی خۆی تێکی ساسەی وایە لە ساسەی یانی زۆر جا خوای گەورە خۆشەوی کە بەعزە شتێک توش ناکە تۆڵە شەڵە ئەوەم بۆ باشەڵە کەسێکی دوایی زۆر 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 بەس سوپاسی خواکەی کە ئەو شتە بۆ نەبوو. ئەو شتەی کە ڕوو ئەدا خێری پێوە بێ ئیشەڵا ئا بە پێی حەدیس بێ بە پێی ئایەت بێ هەر خێری تیایە. باشە یەکێک لە ئایەتە پیرۆزەکان باس لەوە ئەکات کە هەندێ شتێ ئینسان پێی خۆشە بەڵام سەیرەکە خێری تیا نییە یان هەندێ ڕووداو هەیە بەسەریا دێ هەندێ قەدەرێکی بەسەرا دێ پێی ناڕەحەتە بەس دوایی مدەیەک بۆی دەرەکەوە خێری تیا. وایە ئەخ ئەو کاتە وازانێ خێری تیا نییە لەو دەقە بەس دوایی جاری وایە پاش ساڵێ بۆی دەرەکەوێ. کە شتەکە خێری تیا بووە. کەواتە لە عیلمی خوای پەروەردگارا هەیە کە ئەم شتانەی بە نسیبی ئینسان ئەبێ ئەمە خێردانە. ئەوە ئیشەڵا بێ بە مایەی خێر. ئەوەی کە. نمونەی وات بینیوە یان شتی وات بەسەر هاتووە شتێک ناڕەحەتی کردبی بەڵام دوای بۆ دەرکردبێ خێری تیا بووە. شتی وا بۆ ویستوومە بیکڕم لە دەسم چووە. ئارەوەڵا زۆر زۆر پێی ناڕەحەت بووم بەس دوایی بۆم دەرکەوتووە پاش دوو ساڵ خێری تیا بووە ئارەوەڵا وتومە الحمدللە کە بە نسیبم نەبووە ئارەوەڵا بەڵام لەو دەقەیە ڕەنگە خەفەتتش بۆ خوارد زۆر زۆریشم پێ ناخۆش بووە زۆر زۆریش پێی ناڕەحەت بووم. جاری وایە پاش ساڵ یان دوو ساڵ بۆم دەرکەوتووە کە خێرێ گەورەی تیا بووە. ئارەوەڵڵا. زۆر باشە تا چەند گرنگە ئینسان لە هەموو حاڵەتێکا سوپاسی خوا بکا لەسەر ئەو شتەی کە بە نسیبێ و ئەو شتەیش کە بەسەریا بێ. لە هەموو حاڵەتێکا یانی پێویستە سوپاسی خوای گەورە بکەی هەموو کاتێ. ئارەوەڵڵا. یانی ئەو قسەی خۆمان کە ئەڵێن خێر لەوایە کە ڕووەدا قەدەری خوایە هەر قەدەرێک هات ئێمە بێ شوکرانە ئەبێ شوکرانە بژێری خوای گەورە بین باوەڕمان بە قەزا و قەدەری خوای گەورە هەبێ. مەبەست چیە خێر بە چیوەی خوا خۆی ئەزانێ قسەی بەس حاڵی بوونەکە لەوەیە جاری وایە تۆ شتێکە پێ خۆشە خوا خۆی ئەزانێ باشەکەی لە چیایە و خراپەکەی لە چیایە. نمونەی خۆت بەسەر هاتووە زۆر حەزکەی بەوەی کە شتێک بکڕی یان شتێک بە بە نسیبی تۆ بێ بەڵام سەیرکەی خێری تیا نیە یان بە عەکسەوە. ئا زۆر شت هەبووە. هەبووە هیچ نمونەیەک لایە بۆمان باس کەی. نمونە بەڵێ بۆ نمونە جاری وا بووە ویستومانە عەرزێ بکڕین یا سەیارەیە بکڕین ئا لەم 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 جۆرە شتانە بیکڕی سەیرەکەی دوایی خەفەتێ بۆ خواردووە دوودە ئەو بۆ بە نسیبم نەبووە سەیرەکەی ئەو عەرزە مشکیلەی کۆمەڵایەتی تێکەوتووە یا ئەو سەیارە سەیرەکەی دەستێکی دووە دوای کابرا بۆی تەحویل نەکراوە دوای وتومانە لە تووشی ئەگەر بە نسیبی تۆ بایە تووشی زەرەرە بووی. هەر تووشی بەڵاشە بووین تووشی کۆش کۆمەڵایەتیە بووین تووشی شتی زۆر ناخۆشە بووین. کەواتە لە هەموو حاڵەتێکا ئینسان ئەوەی کە ڕووەدا خێرە بۆی. 100% هەموو شتێ لە مناڵ ئا لە مناڵ هی وا هەیە 50 دکتۆرەکە 100 دکتۆرەکە 15 ساڵە دوای عیادە و دکتۆرەکە بووی مناڵێکی بێ و دوای مناڵەکەی سەقەتە خوا نەخواستە دوور بێ خوا لە مناڵی هەموو کەس بە دوور بێ هەتا مردن ئەناڵێ بەدەست ئەڵە شەڵە هەر نەمبوایە ئێ خوای گەورە ئەیزانێ بۆیە مناڵی نەیاوە پێ و. کەواتە ئینسان لە هەموو حاڵەتێکا بێ شوکرانە بژێر بێ. 100% جا گەر شوکرانە بژێر نەکەی چۆن ئەبێ؟ بەڕاست 100%. تا چەند گرنگە ئینسان قەناعەتی وابێ کە ئەو شتانەی بەسەری دێن لە لای خواوە هاتووە تەحەمولی ئەو شتانە بکا ناشوکری نەکا. وەڵا ناشوکریەکە چیە هەموو شتێک ئیلاقەی بە دینەوەیە هەر ئینسانێ ڕوو لە خوا بێ شتە باشەکانی قبوڵ بێ شتە خراپەکانی هیچی خراپ نییە هیچ شتێ لای خوا خراپ نییە. ئەوەشی کە ناڕەحەتیە هەر خێرە یانی. 100% ەوە خێرە لەبەرئەوەی کە هەموو ئینسانێ بە ڕێگێ تاقیەکرێتەوە هەنێ ئینسانەیە خوای خوای گەورە نەخۆشیەک یا بەسەریا بۆ قیامەتی سوکیگە خەڵک بەمە نازانێ بەس کابرا گەر لە عەقیدە شارەزا بێ لە موسوڵمانێتی لە دین لە خوا سورە زانی ئەوەیە یا جاری وایە بەڵێ جاری وایە من ماڵم لانەیە ئاگری گرتبێ هەم مناڵم دەرچووە زۆر مرتاح بووم شکری خوام کرد. خانۆکەت یانی ماڵەکەت ئاگری گرت بەڵام مناڵەکان سەلامەت. گەڕەک بەڵێ بەڵێ ماڵەکەم ڕەمەزانیش بوو هەموو ئێوارەیە مناڵەکەم لە خوارەوە خەو کچەکەم بڵێ ئەو ئێوارەیە سبحان اللە دایکی وتی ئەڵێ ناخۆم لە ماڵی لەسەر لەگەڵ ماڵی باوکما. ئەو ئێوارەیە ئەو ئێوارە ئەو ئێوارەیە کاتێ زانیمان لە ما یەک چارەکە ماڵەکەم بوو بە قەورە برو گەڕەک کوژانیەوە ئیتر حەریق خۆمانا و کە زانیم کچەکە لەسەرەوە خەوتووە ئیتر بەس سوپاسی خوام کرد. هەستی چۆن بوو ئەو دەقەیە؟ خۆشترین هەستم ئەبوو ڕاسان ئا ئا ماڵ ناخۆشترین شت ماڵ سوتاندنە. هەتا ماڵم نەسوتا نەمزانی ماڵ سوتان ناخ چەند ناخۆشە. بەڵام لەو لاوە مناڵەکەت سەلامەت. ئەو لە دنیای ئەو هیچم نیە لەم دنیایە ئیلا ئەوە نەبێ هەر نەمزانی ماڵ سوتان چیە. لەو دەقەیا تا چەند سوپاس گوزار بووی؟ هەر یەکسەر سوزەی سکورم برد هەمووی ئەوەی کە نزیک بێ لەمەوە زانێ هەموومان یانی نەک من باوکم دا هەمووی هەمووی هەر نەمزانی ماڵ چیە. زۆر شتێک هەیە ئیتر قسەی خوای گەورە یعنی ئەڵێ شتەکە چۆن بڵێین شتێک یەتە بەرە ڕووی من بۆم ناگونجێت ئەمە خێری خۆی تایە خێری تایە بەتەوان خێری تیا بۆ کە بە نسیبت نەبوو. بەڵێ بەڵێ ئێستا من هەر خۆم لەم دوکانە چەند جارە شتات لە بەردەستم هەرزانیش بۆ نەمکڕیوە لە دوایە بە خێر گەڕاوەتەوە سەرم بەڵێ. نمونەت بەسەر هاتووە لە لەینی خۆت بۆم. نا هەر زۆر زۆریش ئێستا من زۆر جارێک هەیە بۆ نمونە حاویە تایەمان بۆ هاتوو حاویە باتریمان بۆ هاتووە نەمان کڕیوە دوایی بەڵێ لەو سەد لەو کاتەیا خێری کرد دوایی چۆن ئەڵێی وەڵا گێڕ بۆتەوە. تووشی زەرەر بۆ شتەکە. بەڵێ بە تاکید ئەرە وەڵا. کەواتە یانی خێری پێوە بۆ کە نەتکڕیوە. زۆر زۆر بە تاکید وایە خێری پێوە بۆ کە نەمکڕیوە. باشە هەندێ جاریش عەکسەکەیەتی شتی وا هەیە تۆ. ئەیکڕی زۆرت پێ خۆشە کەچی دوایی سەیرەکەی خێری تیا نەبووە بۆ دروست. وەڵاهی ئەوەم بەسەرا نەهاتوو ئەویان نەبوو نەوەڵا باشە هەر لە سەیارەیشا سەیارەم کڕیوە بەخێر دوایی وا نەبوو نەوەڵا وا دەرنەچوو. تا چەند گرنگە ئینسان لە هەموو حاڵەتێکا سوپاسی خوا بکات لەسەر ئەو شتانەی کە دێتە ڕووبەڕووی بێت. لە هەموو سانیە و دەقە و سەعات و شەو و ڕۆژ و ساڵ و مانگ و هەمووی گرنگە خوای گەورە دروستکەری ئێمەیە ئێمەی دروست کردوو ئێمە کە خوای گەورە بۆی دروست کردوین بۆی بڕیوینەتەوە شتی خراپ و شتی باشمان بەسەرایە بەڵام بەسەر تۆ لەو کاتەیە شەرت ئەوەیە شکرانە ژمێری خوا بکەیت. هەندێک کەس هەیە لەو کاتانە جۆرە لە جۆرەکان تووڕە بێ یان بۆ نمونە ڕەنگە هەندێک جار ناشکری بکا ئەمە تا چەند خەتەرە بۆ سەر ئینسان کە تەحەمولی نەبێ لەم حاڵەتە؟ نا ئەوە غەڵەتێکی زۆر گەورە ناشکوری کردن بە نسبەت ئێمەوە ئێمە عەبدێکی زەلیل و داماوین چی ئێمە عەبدێکین خوای گەورە بە قودرەت و دەسەڵاتی خۆی یعنی چۆن ئەڵێ ئەماقە تاقیکردنەوەیە تاقیکردنەوەی دنیاییە جا من هەموو ژیانم هەر لە خۆشییا بێت نابێت ئەبێ ناخۆشیشی تیا بێت. واتە ئەو تاقینەوانەی کە بەسەرمان دێ ئەگەر ناخۆشیش بن هەر خێری تیایە دیسان. هەر سوپاسگوزاری خوا بێ بکەین بە تەئکید وایە چۆن ئێمە خوای گەورە خەڵقی کردوین هێناینە سەر ئەم ژیانە جا ئەگەر ئەم ژیانە خۆش بێت هەمووی بە خۆشی بڕوات شتی وا هەر نابێت. لەزەت لە خۆشیەکانا نامێنێ. بە تەئکید وەڵا هەر وایش جا ئەگەر هەمووی خۆشی بێت و ناخۆشی لە بیر نامێنێ هەموویشی ناخۆشی بێ خۆشی لە بیر نامێنێ جا ئیتر خوای گەورە ئەگەر هیدایەتی یاد و دەسەڵات هەبوو ان شاء اللە. زۆر کەس هەیە وا بیرەکاتەوە ئەو کەسانی کە وەزعی مادیان باشە ئەوانە هەمیشە خۆش ئەژین بەڵام لەم دنیایە خۆشی و ناخۆشی بۆ هەموو کەسێ تیایە بە دەوڵەمەن و فەقیرەوە. وەڵڵەهی با ڕاست پێ بڵێم ئیسە من لە ناو ئەم تایە فرۆشانەین ئێمە حەمید یانی لە سا نەوەی دەوڵەمەنە وەڵڵەهی ژیانی دەوڵەمەنایەتی وا نییە وەڵڵەهی وەڵڵەهی خۆشی و دڵخۆش بوون و ئەمانە بە سەرەت و سامان نییە با ڕاست پێ بڵێم وەرە زەلامت پێ ئەڵێم ساحەبی 4 5000 دەفتەر دۆلار نەک 400 500 دەفتەر 4 5 دەفتەریش 4000 بۆ 5000 دەفتەر دۆلاری هەیە والله بلا ئەڵێم مسقاڵە زەڕێکە بە چاو نامرێ خۆشی لە دڵما نییە دڵخۆش نییە نا نا دڵ بەچی خۆشێ بێ بە زکری خوا بە یادی خوا تۆ ئیسە من کە خوا شتێکی یاوە بە ئێمە سەرەت و سامانێکی یاوینەتێ خێر و خێرات و چاکە و پیاوەتی لەسەر نەکەیت نابێت شتی وە هەر نەبوو. لەسەر بکەیت دڵخۆشیەکە خۆی دێ بەرەوە. تەبعەن ئەرە وەڵا ئەرە وەڵا تۆ خێرێکەکەی دڵخۆشیەتە سەر دڵ تۆ زکرێکەکەی دڵخۆشیەتە دڵ تۆ. ئەوەی کە ئەڵێن خێر و خەیار ڕووەدا چۆن تێگەی؟ وەڵا ئیتر خوای گەورەی نێتە ڕێو. تا چەند گرنگە ئینسان کە شتێکی بەسەرا دێ ناشوکری نەکا هەمیشە لەسەر ئەو شتانەی کە تووشی. لە هیچ شتێ بکەی ناوەڵا بەس خێرێکی تیایە مامە گیان. ئارە وەڵا. وات بینیوە لە لە بەڵێ ئارە وەڵا زۆریش. چی بووە بۆ؟ وەڵا ئیتر بەخوا ئێستا هیچم بیر نییە بەس ئیتر هەر بووە. باشە ئەڵێن ئەو کەسانەی کە قەدەرێکی خۆیان بەسەرا دێ ئەبێ کۆنتڕۆڵی خۆیان بکەن شتێک نەکەن خوا لە خۆیان. ئەبێ سوپاسی خوای گەورە کەن. ئارە وەڵا برا جوانەکەم. باشە بۆچی هەندێک کەس ئەبینین لەو حاڵەتانە ناشوکری ئەکەن جۆرێ لە جۆرەکان ناڕەزایەتی دەرەبڕن تا چەند گرنگە؟ سیقەیان بە خۆیان نییە نا وەڵا سیقەیان بە خۆیان نییە و پشتیوان بە خوای گەورە نابەستن ئینا وا ناکەن وایان وا نییە. زۆر کەس بۆ نمونە هەیە مامەڵەیەک ئەکا بەم شتە بە نسیبی نابێ بۆ نمونە. خێری تیایە ئای تەبعەن ئەرە وەڵا. قەت شتت کڕیوە ئاوا بۆ نمونە ئای تەبعەن. سەیارە ئۆتۆمبێل. سەیارە بۆ زەرەری کردووە، خانوو بۆ زەرەری کردووە، تایە بۆ بۆ نموونە کڕیتە زەرەری کردووە. هەر سپاسی خوای گەورەمان کردووە. باش ئێستا تۆ لە بازاڕی تایە فرۆشەکانی. بەڵێ. قەت بووە بۆ نموونە جۆرە تایەیەک بکڕی و دوایی سەیر کەی خێری تیا نەبوو؟ وەڵا ئەتر هەبووە خێری تیا بووە بە خێریشی تیا نەبووە ئەتر خۆ تۆ نابێ ناشکوری کەی. یانی لە هەردوو حاڵەتەکە ئەی تەبعەن هەر لە هەردوو حاڵەتەکە بێ سپاسی خوای گەورەکەی. ئەمە خێری تیا بۆ. ئەی تەبعەن ئەرە وەڵا. دە ئیشەڵا هەمیشە خێر بێتە قوربانم ڕێ. کاکەی گیان ئەو بەڕێز. شتانەیشی ئینسان پێی خۆش نییە بۆ قیامەتی هەر خوای گەورە قەرەبووی ئەی بۆ تەبعەن ئەرە وەڵا قەرەبووی بۆ کاتەوە ئیشەڵا. وەڵا هەموو کاتێ هەر پێویستە تۆ شوکرانەبژێری خوا بی ئەو شتەی کە هاو ڕەتبوونەوەی نییە. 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 شتی دوات بەسەر هاتووە سەیر کەی دوایی بۆو دەرکەوتبێ خێری تیایە. هەموو شتێکی خوا گیان خێرێکی تیایە چۆن؟ یانی بۆ نمونە ئی وا هەیە ئێستا ئەڵێ فلانە شت بە نسیبی من بوایە زۆر خۆشحاڵە بووم. نابێ ئەوە ببێ چونکە ئەو شتە غەڵەتە غەڵەتە ببێ شتانە. خۆت لە تەجروبەی ژیانی خۆت. ئەوەت بەسەر هاتووە سەیرەکەی؟ شتم زۆر بەسەر هاتووە بەس هیچی بیر نییە بەخوا بیرم نامێنێ نا بەخوا. خۆی یەکێک لە ئایەتە پیرۆزەکان ئەفەرموێ هەندێ شتێ ئینسان پێی خۆشە بەڵام خێری تیا نییە هەندێکیش هەیە پێی ناخۆشە بەڵام خێری تیایە بۆی. ئەم دنیایە هەمووی وەکو ئیمتیحان وایە وەکو تاقیکردنەوە وایە ئیتر هەمووی تاقیکردنەوەیە ئەو شتانەی کە لای خوا بێ هەمووی تەواو خۆش ئەبێ شکوری بە هەموو بە هەموو شێوازێ تۆ بێ شکرانە بچی ئەگەی. چونکە ئەوەی کە خوا نووسیویەتی دیارە ئەو باشتری ئەزانێ. ئەبێ ببێ ئەو باشتر ئەزانێ تەواو هەمووی لای شتێ لای خواوە بێ ڕەتبوونەوە نیە و خۆشە. هەندێک کەسمان هەیە تەحەمولی ئەو حاڵەتانە ناکا جۆرێ لە جۆرەکان ناڕەزایەتی دەڕێ ناشوکریەکە. ئەو دوای دوای پەشیمان ئەبێتەوە هەر پەشیمانی. پەشیمانی داوی نایە دوای. نمونەی وات بینیوە لە تەجروبە؟ بەخوا من وەکو پێم وتی دوێنێ شتێکە ئمڕۆ لە بیرم ئەچێتەوە. ئەرە بەخوا. کەواتە لەم حاڵەتەکە ئینسان ئەبێ شوکرانە بژێر. شوکرانە بژێر بێ بەڵێ. زۆر کات شتی وا ڕووی یاوە حەزم لە شتێ بووە نەبووە بە نسیب دواییش هەر داڵغەم پێ بەس تر کە نەبوو بە نسیب زۆر. تا چەند گرنگە لەو حاڵەتانە کە قەدەرێکمان بەسەر دێ ئینسان شوکرانە بژێرێ سوپاسی خوای لەسەر. ئەبێ زۆر شوکرانە بژێری سوپاسی خوای گەورەکەی ئێستا من بۆ خۆم هەواڵیان پێیان کەڕەتێکیان وتیان وەرە بۆ خەستخانە کوڕەکە سارە لیاوە عەمری خوای کردووە ئارە وەڵا من ئەمە بە هیچ شتێک ناڵێم بەڵێ وەڵا حاڵی عاسابێ هەر لیاوتم خوایە فی سەبیلی داش کەسێکە گەردنی ئازابێ قەزا و قەدەرە. کابرات نەبینی بوو؟ نا بەخوا نەشم زانی بۆ کێیە. عەفوت کرد یەکسەر؟ ئەرە وەڵا یەکسەر عەفوم کرد. باشە ئینسان لە ژیانا خۆشی و ناخۆشی بەسەرا دێ قەدەری زۆر بەسەرا دێ یانی بۆ هەموو کەسێکیش وایە ئەوە نییە بڵێی تەنها هەندێک کەس هەموو کەسێک قەدەری بەسەرا دێ تا چەند گرنگە ئینسان لەم حاڵەتانە کۆنتڕۆڵی خۆی بکا شتێک نەکا کە خوای گەورە لە خۆی بڕەنجێنێ. وەڵایی ئەو ئینسانە بەدەست خۆیەتی بەس ئیتر ئەبێ زۆر زۆر گرنگی بە خۆت بەی کە دانی پێ دان بە خۆت تاگری شکرانە بژێری خوا بکەی. زۆر جار بۆ نمونە تۆ شتێک کە بە نسیبت نابێ هەر شوکری خوای لەسەر بکە ڕەنگە ئەم شتە بۆ تۆ خێری تیا نەبێ. وەڵا هەر شوکری خوا کە خێری تیایە هەر شوکری خوا کە خوا بەرەکەت دەخاتە شوێنەکەو. باشە کەسە بینیوە ئەو حاڵەتەی بەسەر بێ؟ هەموو کەسێک تووشێ بێ هەموو کەسێ بێ تووشێ بێ لەم زروفا بێ هەموو کەسێ تووشێ بێ چونکە ئەم ئەم زروفە زروفێکی نالەبارە ئای نالەبارە چونکە بەڕاستی نەک باوک ئاگای لە کوڕە نە کوڕ ئاگای لە باوکە کەس ئاگای لە کەس نیە هەر کەسێ بۆ خۆیەتی ئەڵێ ئۆخەی ئۆخەی هەر کەس بۆ خۆی وەڵا. باشە ئەڵێن ئینسان ئەبێ لە هەموو حاڵەتێکا سوپاسی خوا بکا بۆ ئەو قەدەرانەی دێتە ڕێی. زۆر زۆر سوپاسەکەین و ئیرادەی خوایشە هەموو شتێک خوا یای بەسەر تا هەموو شتێک بۆیە. هەرچی ئەو نووسیوی ئەوە بۆ ئەوێ ئەبێ ببێت. بەڵام هەندێک کەسمان هەیە کۆنتڕۆڵی خۆی ناکات جۆرێ لە جۆرەکان ناشوکریەکە. وەڵا ئەوەی ناشکرێکا زەرەرەکا چونکە خوای رب العالمین دوربینێکی لەسەرە بۆ هەموو کەسێ مار و مێروژە دینێت نەوەک هەر من و تۆ مار و مێروژە دینێت لەبەرەوەی نابێ ناشکری خوا بکەیت چونکە ناشکری خوا غەڵەتە شتێکی زۆر زۆر غەڵەت. باشە ئەڵێن کەسی وا هەیە شتێکی بۆ دێتە پێش ئەم شتە خێری تیا نیە بۆی ڕەنگە لە دڵەوە ناڕەحەت بێ. هەموو نیعمەتەکانی خوا هەمووی چاک. چی نیعمەتێکی خوا یایە پێ و هەمووی چاک. تەنانەت ئەو قەدارانەش دێتە ڕێمان ئەگەر ئێمە پێشمان ناخۆش بێ هەر خێری تیایە. هەر خێری تیایە چونکە ئێمە خۆمان نازانین خوا خۆی ئەزانێ. ئەزیزان وەکو کاکە دەڵێ هەرچی دێت بە نسیبی ئێمە لەم ژیانەیە خوای گەورە خێرێکی تیا داناوە جا ئەم شتانە بۆ ئینسان ئێمە وەکو موسڵمان ئەبێ کۆنتڕۆڵی خۆمان بکەین لەو حاڵەتانەی کە دڵمان خۆشە بەو شتە خودامان لەبیر نەچێ لەو حاڵەتانەشی کە ناڕەحەتین ناشکوری نەکەین بێزاری و ناڕەزایەتی دەرنەبڕین وانە کەواتە ئێمە وەکو موسڵمان ئەبێ پابەندی ئەوە بین لە هەموو حاڵەتێک سوپاسی خوا بکەین ئەو قەدەرانەی کە بۆی داناوین لەم ژیانەیە ئەو قەدارانە ئەو خۆی باشتر ئێمە ناسێ خۆی ژیانی ئێمەی یانی ژیانی ئێمە بە بە دابین کردووە. ئەبێ هۆکارەکان بگرینە بەر جا هۆکارەکە دوایەوە ئایا ئەو شتە بە نسیبە یا نابێ ئەوە خوای گەورە خۆی باشتر ئەزانێ تۆ هەوڵی خۆت بدە ئەوە کە بدە بە دەستی خوا هیوادارم هەموو لایەکتان خێر بێتە ڕێتان هەم لە دنیا هەم لە قیامەت بەرنامەی ئەمجارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.